مامۆستا گیان من کچێکی بەتەمەنم تەمەنم 53 ساڵە لەگەڵ دایکێکی پیرە ئەژیم دایکیشم زۆر نەخۆش و پەککەوتووە خۆشم تا ئێستا شوم نەکردووە لە ئەوڵەوە داواکارم هەبوو بەس بەڵێن بە هەموو کەسی قسمەتەکەم نەیکرد کە شوو بکەم ئێستا مامە تۆ لەگەڵ دایکمە بە تەنیام و هەر خۆت و دایکتن بەڵێ بژێوی ژیانم لەسەر تەقاوتی باوکمەکە باوکم ئەمری خوای کرد بەجێ ماوە بۆ دایکم ئیتر بژێوی ژیانمان خۆت دەزانین لەم ڕۆژە شت گرانە عیلاج و دەرز و دەرمانی دایکم ئەبێ هەموو مانێ بەلایەنی کەم بای 200 هەزار من عیلاج و دەرز و دەرمان بۆ دایکم بکڕم خۆشم هەنێ پێداویستی خۆم هەیە زۆر جار یعنی ناتوانم پێداویستانی خۆم پڕکەمەوە خوێنەوارێکی واشم نییە کە بچمە بەعزە شوێنێکە کە وەرم بگرن و تەمەنیشم چووە بەسەرە 53 ساڵ لە هەموو شوێنەکە وەرناگیرێ و خوێناوریشم ئەو نەنیە هەتا پۆلی چاری سەرەتایم خوێندووە ئیتر باوەڕکە ئەمنە لە ماڵەوە بووم ئەمنە یعنی گۆشەگیر بووم تاقەتی ناو قەڵەباڕخیشم نییە و داواشەکەم لە خوشک و براکانم یەک تاقە خوشکێکم لەگەڵ دوو برایە داوا لە براکان ئەوان هاوسەرگیریان کردو لە ماڵی خۆیانان بەڵێ ئەوان لە ماڵ حاڵی خۆیانان کە داوا لە براکانیشمەکەم ئەڵم هەر کاتێک کە یەن هاوکاریم کەن هیچ نەبێ 30هزار 20هزار هاوکاریم کەن من پێداویستم هەیە کەچی پێم ئەڵێ تۆ بۆچیتە تۆ لە ماڵەوەی هیچ پێداویست نییە لەگەڵ دایکما ژی ئیسراحەتن ئیتر هەتا ئێرە خانوویەکی باوکم کە بەجێ ماوە یعنی براکانم ئەونە خراپن کە بێجگە و کە هاوکاریشم ناکەن سەڕار ئەوەش ئەڵێ خواکە دایکم ئەمرێ ئەوانە خانووکە فرۆشین بەشیەکەن ئیتر مامۆستا گیان منیش یعنی هیچ شتێکم نییە بەدەستەوە خۆم بە تەنیا چی بکەم نازانم یعنی هیچ ڕێگایەک نەماوە من بیرکەم و ئەو ڕێگا خۆم بتوانم یعنی لەسەر پێی خۆم بۆسم بتوانم کارێ شتێکم هەبێ یەعنی هەرچەنەکەم بیرەکەم هیچ ڕێگایەک نییە بۆ من یەعنی وام لێ هاتووە بێزار بووم لە خۆم کە داوەش لەوانەکەم ئەوان بەو شێوە یەعنی وڵام مێنەوە هیچ شتێ نییە بەدەستمەوە کە من بتوانم خۆمی پێ بژێنم. تۆ زۆربەی کاتەکان کە لە ماڵەوەی خۆی بە چی سەرقاڵەکەی؟ وەڵایی خۆم بە چی سەرقاڵەکەم وەڵایی ئیشی ناو ماڵ و دایکم خۆ دەزانی نەخۆش کە ئینسان نەخۆشێک لەلا بێ ساخەکەش نەخۆشە لەگەڵیا یەعنی هیچ هینێکم نییە ئەو مەقەم تەقاوتی کە باوکیشم کە وەریەگرم بڵێم کە هێنیەکەم فریای هەر عیلۆج و دەرز دەرمانی دایکمەکەم یعنی فریای ئەوە ناکەم بەعزە پێداویستی خۆم حەزی لێ بکەم و بتوانم بیکڕم هیچ شتێکیشم نییە بەدەست ئیلا ئەو تەقاوتیە نەبێ و براکانیشم بەو شێوە کە پیانەڵم داوایان لیەکەم هیچ ئینێکیان نییە بەرام هیچ هەڵوەستێکیان نییە سەڕێڕاوەش تەماحیان کردۆتە خانووکە ئەڵێ خواکە تۆ دایکمە مرێ ئەوانە خانووکەش ئەفرۆشین بەشیەکەین منیش هەرچەند بیرەکەم و ئەیێنم ئەیبەم باشە خۆم بە تەنیا چی بکەم هیچ شتێکیشم بە دەسەوە نییە هیچ ڕێگا چارەیەک نییە یعنی کە بیگرم و بڵێم بتوانم خۆم هەستمەوە سەر پێ خۆم بتوانم هینی خۆم بژێنم و خۆشم خوێنەوارێکی وام نییە بچمە شوێنێک و بڵم وەڵام من شادێ شتێکم هەیە داوا بکەم لە ئیشێکا وەرم بگرن هەنی خوێنەواریشت نییە هیچ چواری سەرەتایی نەبێ چواری سەرەتایی یەعنی نازانم چ ڕێگایە بگرم ڕێگایە چیە بتون بتوانم هەستمەوە سەر پێ واشم لێهاتوو ئەونە لە ماڵەوە بم ئەونە گۆشەگیر بووم باوەڕکە تاقەتی قەڵەباڕخیشم نییە ناتوانم بچمە ناو کۆڕێک کۆبوونەوەیەکە یان لە ناو خەڵکێکە دانیشم قسەیە بکەم شتێ بکەم زۆر بە تەنیام لەگەڵ هەر دایکمام دایمە. کەواتە ئێستا کێشەکەی تۆ ئەوەیە کە تۆ ئیشێکت نییە بیکەی خاوەنی کارێک نیت خاوەنی موچەیەک نیت کە هەتبێ کە بتانی پێداویستەکانی خۆتی پێدابین کەی چوونە دەرەوەیەکت نییە هەر لە ماڵەوە ئیتر کە داوش لە هەر براکان داوا لە براکان براکانیشم یعنی ئەوە نین یارمەتیم بن ئەوانیش ئەڵێن پێویستی پێی چیە تۆ لە ماڵەوەی تۆ لە ماڵەوەی تروەزانی ئافرەت کە لە ماڵەوە هیچ پێداویستی نیە خۆت دەزای ئافرەت بەشی خۆی پێداویستیە با لە ماڵیشەوە بێ حەز بە شتێکەکەی حەز بە جل و بەرگیەکەی یەعنی ئەچتە شوێنێکەوە یەعنی هیچ ئەڵێ تۆ لە ماڵ و هیچ پێویستت بە پارۆشی نیە ئێمە تا هاوکاری بکەین هەر لەگەڵ دایکما وتە. باشە خاتون گیان ئەگەر ئێمە هەوڵ بەین بزانین تۆ لەو شتانەی کە ئیزانیت چی ئەزانیت بۆ ئەوی وای لێبێ هەر لە ڕێگەی ئەو لێهاتوویی خۆتەوە تۆ ببی بە خاوەنی شتێک بۆ خۆت یانی زۆر جار هەیە ئێمە کەس هاتۆتە لامان وتێتی وڵی من هیچ هیچ نەخوێنەواریم هەیە و نە هیچ ئەزانم بەڵام دواتر کە ماوەیەکی زۆر لەگەڵ یا بووین دوایی بۆمان دەرکەوتۆ کەمە لێهاتوویەکی هەیە هەر دواتر لەو لێهاتووی خۆی توانیوێتی ببێ بە خاوەنی کارێک بۆ خۆی پیشەیەک بۆ خۆی یانی سێمە زۆر جار ئەڵێین تۆڵی خوێندنم تەواو نەکردووە ئێستا زۆربەی زۆری ئەو کەسانەشی کە خوێندنیان تەواو کردووە جاروایە لە ماڵەوەن شەهادەشیان هەیە و لە ماڵەوەن بەڵام دواتر ئەوە ئەوەسێتە سەر خۆت ئایا خۆت چی ئەزانی بەڵام لە ڕێگەی ئەو زانینەی خۆتەوە خۆت ببی بە خاوەنی کارێک بۆ خۆت یعنی ئێستا تۆ گەر بیر لە خۆت بکەیتەوە لە چ شتێکا زۆر باشی با من یارمەتیت بم بەشکم وات لێ بێ یعنی تۆ هەر لە ڕێگەی هەر لە ماڵەکەی خۆشتە. لە ماڵەکەی خۆشتا ببی بە خاوەنی کارێک چونکە من نمونەمان زۆر زۆر لایە کە کەسێک لە ماڵی خۆیان بۆ بەتە خاوەنی کارێک بۆ خۆی ئێستا بۆ نمونە من گەر کۆمەڵی پرسیار لە تۆ بکەم بۆی بۆ بۆمان دەرکەی بزانین تۆ ئەتوانی چ شتێ بکەی لە چێژ لێنانا چۆنی لە خواردن ڕازانەوەیا چۆنی؟ وەڵایی مامۆستا خواردن بە دەمی خۆم نەڵێ کە یانی کە میوان هاتووە یان دراوسێکان قاپی شتێکم بۆ بردوون ئەمیانتە دەست و خۆش بە شەمبیلا چێشتەکە خۆشە یانی تاقەتت هەیە سەلیقەت هەیە لە خواردن و ڕازانەوەی خواردن و هەموو خواردنێکە زانی؟ ئەرێ وەڵا هەموو خواردنەکە هەموو خواردنەکە زانی بیکەیت. ئەی لە دەست ڕەنگینی ترت چیت هەیە دەست ڕەنگینی چنی نەزانی کردوتە تا ئێستا کردوتە تا ئێستا کردوم بەس بۆ هەر مۆڵ ماڵەوە یعنی ئیشێک بۆ ماڵەوە کردم نەم کردو بۆ دەرەوە بۆ ماڵی خۆتان کردوتە باشە نەمتوانی یعنی هیچ شتێک نەمتوانێت کە کەس بتوام ڕێگا چارەسەر یعنی شتێک بکەم ئەی خەیاتی چۆنیت؟ خەیاتی نازانم بەس چنین و تر خواردنەکان خەیاتی نازانی ئێستا چنی نەزانیت لەگەڵ خواردن خواردن چیتر ئەگەر بیرکەیتەوە بزانین هەر ئەوە هەر ئەوە زانی ئەو دوو شتە باشە قەت بیرە لەوە نەکردوتەوە لە ڕێگەی ئەم دوو شتەوە تۆ بتوانیت سرمایەک بە خۆت دابین بکەی پارەیەک موچەیەک بۆ خۆت دابین کەی لە ڕێی ئەم دوانەوە قەت بیرە لەوە نەکردوتەوە پێشتر وەڵا چکە دایکم ئەونە نەخۆش ئەو نە خزمەتی دایکمەکەم و ئیتر یعنی وەزعەکەم زۆر باش نییە یعنی نەمتوانێ بیرکەم بەس هەر چاوم لە دەستی ئەو معاشی باوکم و لەگەڵ چاوم لە براکان براکانش ئەوە بۆ شێو هاوکاری مەکن یعنی ئەونە نان بەدەمەوە هاوکاری بکەن بتوانم پێداویستەکانی خۆم جێبەجێکەم. کەواتە سەیرکە خاتون گیان تۆ ئێمە لە بریوی تەنها باس لەوە بکەینەوە کە ئەمە کێشەکانمانە ئەبێ بیر لەوە بکەینەوە چ ڕێگەیەک هەیە بیرکردنەوە زۆر زۆر مویمە دایمە پرسیار لە خۆت کە ئەبێ ڕێگەیەک هەبێت کە تۆ بتانی ببی بە خاوەنی ئەگەر پارەیەکی کەمیش بێ بەس موهیمە سەرمایەک بێ بۆ خۆت بتانی خۆت ئیتر دوای وردە وردە زیا ئەکات بتانی خۆتی و پێداویستەکانی خۆتی پێ دابین بکەی وەکو تۆ ئەڵێی دایکیشت نەخۆشە و دووربە دووربە ئەگەر دایکیشت شتێکی لێ بێ ئەو خانوەکەشت لێ وەرەگرنەوە و براکانت دابەشی ئەکەن و ئەو کاتە تۆ ئەبێ هیچ نەبێ شتێکت هەبێ کە دوای ئەوە تۆ خۆتی پێ بژێنیت هەر خوای گەورە تەمەنی دایکت درێژکا و تەمەنی خۆشت درێژکا بەڵام ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەی تۆ ئەبێ شتێکیش هەبێ کە تۆ بیکەی جا لەبەرەوە یەکێک لەو هەنگاوانە گرنگانە ئەویش ئەوەیە لێهاتوویەکانی خۆتە مادەم ئێستا کەواتە تۆ دوو لێهاتوویت هەبوو مەسەلەی خواردن کە خواردن دروستکردنە لەگەڵ چنینە کە ئەڵێی لفکە ئەچنم و چی ترە چنی؟ لفکە و شاڵ و بلوس و ئەنی ئەمانەش ئەچنیت؟ پێچ و بەڵێ ئەمانە بۆ بڵێن زۆر باشە خوشکەزا و برازاکانم دروستم کردووە یاومنەتێ بەس نەمتوانی مەسەلەن بۆ دەرەوە نەمکردووە. بۆ دەرەوە نەوکردووە جا لەبەرەوە من گوێ بۆ من بگری هەندێک شتت پێ بڵێم ئەگەر نەشتوانی جێبەجێیان بکەی ئێمە هاوکارت دەبین هەنگاو بە هەنگاو هاوکار دەبین لەگەڵتا مادەم تۆ کچێکی هێشتا زەواجیشت نەکردووە و تەمەنیشت بۆ شەوەیە 50 ساڵ 53 ساڵی 53 ساڵی جا لەبەرەوە زۆر گرنگە کە ئەم هەنگاوانی کە پێتەڵێم جێبەجێ بکەی ئێستا بۆ نمونە مەسەلەی خواردن دروستکردن من زۆر کەسە ناسم لە ڕێ خواردن دروستکردنەوە پەیجێکی بۆ خۆی داناوە لە ڕێی ئەم پەیجەوە ئەتوانی بۆ نموونە پەیج و شت دابنێی لەگەڵ ئەمە سۆشیال میدیا تۆزێ سەروکاریت هەیە؟ زۆر شت نازانم چونکە نەیزانی چواری سەرەتایم خۆدوە مۆبایلەکەشم هەر لە مۆبایلە هاکە زایە نۆکیا پێمە کە تە بەس تەلەفۆنی پێکەم و تەلەفۆنم بۆیە یعنی لەو ئەگەر بتوانین ئێمە پەیجەکت بۆ دیاری بۆ دروست بکەین یارمەتیت بین لەوەیە بۆ نمونە گەنجمان لەبەردەستایە بیتە لای ئێمە ئەگەر هەفتەی ڕۆژێکیش بێ بیت پەیجەکت بۆ دروست کەن وردە وردە لەم پەیجە تۆ ئەو خواردنانەی کە ئەیکەیت ئەو کاتە تۆ پێویستیت بە هینەکە بێت بە مۆبایلێکە بێت کە بتوانێت ڕسم بگرێت تەسویرت بۆ بکە هەر لە ماڵەکەی خۆتە چونکە ئەمە زۆر جار هەیە ئێمە واز دەکەین بیرکردنەوە لە کار و ببی بە خاوەنی کار پێویستت بە شوێنە و پێویستیت بە پارەیەکی زۆر و بە مەسرەفێکی زۆرە بەڵام ئەمانەت ناوێ هەر لە ماڵەکەی خۆتە هەر لەو ماڵی کە خۆتیت خواردنێک دروست ئەکەی خواردنێکی خۆش بە سەلیقە و بە جوانەکەی کە دروستی ئەکەیت وێنەی ئەگریت هەنگاوەکانی هەر ئەم هەنگاوانەی کە تۆ خواردنێکە دروست کردووە دای ئەنی پەیجێکت بۆ دابنین مەگەر گەنجێکمان هەیە پەیجێکت بۆ دابنێ لەگەڵ تا هاوکارت بێ ئەم خواردنانە وردە وردە لە ڕێگەی ئەم خواردنانەوە لە ڕێگەی ئەو چنینانەی کە ئەیکەیت لفکە چنین ئەم شتانە دای ئەنی لە پەیجەکەتا تا وردە وردە وای لێت خەڵکێکی باش سەیری ئەکا دواتر هەر ئەمانە ئەتوانی بیفرۆشیتەوە یعنی خەڵک بێت لێت بکڕێ ڕقم تەلەفۆنەکەت دابنێ خەڵک پەیوەندیت پێوە بکە وردۆر دەواکە ئێمە سەرمایە بۆ خۆت کۆکەیتەوە ئەو سەرمایە کە بۆ خۆتت کۆ کردەوە ئەتوانی و کاتە خۆت مۆبایلێکی پێ بکڕی پێویستی بە مۆبایلی کەسیش نەبێ مۆبایلێکی پێ بکڕی دواتر پەیجەکە وردۆر دە فێر دەکەین یعنی من کاڵم پەیجەکەت بۆ دانین بەڵام تەنها ئەوە نەبێ کەسێکت بۆ دانی فێرت بکە فێرت بکە چۆن پەیجێک بەڕێوە بی.